ئەیوب کەریم سەرپەرشتیاری event ی پێشەنگەی هەلیکار لە ستۆدیۆ لە لامان میوانە. کاک ئەیوب سڵاو لێ بێ، بەیانیت باش. بەیانی باش. بەخێر بێی کاک ئەیوب. بەیانی باش، زۆر سپاس. جا با من کاک ئەیوب هەر لە دروشمەکەوە دەست پێ بکەم. ئەم پێشەنگایە چۆن دەتوانن بە دروشمی ئەوەی کە دەڵێن داهاتووت مسۆگەر دەکات، چی باس کراوە لەم پێشانگای و ئامانجتان لێی چی بووە کە بتوانن کە داهاتووت مسۆگەر بکات؟ دەستان خۆش بێت. سەرەتا سوپاس بۆ کەناڵی کوردسات، دەزگای میدیایی کوردسات کە سپۆنسەری میدیایی event ەکە ئەکات. تەبعەن event ەکە لە سبەینێ ئەنجامەدرێ، کاتژمێر 10 تا 5 ئێوارە بەردەوامە بێت و چەندین دەرفەتی کاری تێدا ئەڕەخسێندرێت بۆی کە کارخوازان بتوانن تەقدیمی ئەو دەرفەتی کارانە بکەن و ڕاستەوخۆ لەگەڵ کۆمپانیاکانە network ێک دروستەکەین، تۆڕبەندیەک دروستەکەین بۆ ئەوەی کە کارخوازان بە ئاسانی بتوانن لەگەڵ خاوەنکارەکانە دەستیان بە خاوەنکارەکان بگات و CV یەکانی خۆیان ڕاستەوخۆ بتوانن تەقدیمی کۆمپانیاکان بکەن بەپێی ئەو پسپۆڕیانی کە وەکو دەرفەتی کار ڕاگەیەنراوە لە ناو پێشەنگای هەلی کارەکەیان. باشە کاک ئەیوب تا ئێستا چەند کۆمپانیا ئامادەیی پیشان ناوە یاخود چەند خاوەنکار ئامادەیی پیشان ناوە کە بەشدار بێت لە پێشانگاکەیان؟ بە خۆشحاڵیەوە 37 کۆمپانیا و شوێنی بازرگانی و ڕێکخراوی ناوخۆیی و نێودەوڵەتیش لەگەڵمانە بەشدارن. لە 37 تەواو یعنی سابت بوون؟ بەڵێ بەڵێ، ئەم 37 سابت بوون. ڕاستی مجموعی کۆمپانیای تریش دواتر پەیوەندیان کرد، بەس لەبەر ئەوەی کە شوێنی ئەنجامدانی event ەکە تۆزە سنووردارە بۆ ئەوەی کە هەم بینەران و هەم کارخوازانیش ئاگدار بن، لە هۆتێل ڕۆتانە لە سلێمانی ئەنجامەدرێت و لە کاتژمێر 10ی بەیانی بۆ 5 ئێوارە بەردەوامە بێت. تەنها پێشەنگایەکی هەلی کار نییە بە تەنها، بەڵێ یەک ڕۆژ بەردەوامە بێ، بەڵام تەنها پێشەنگایەکی هەلی کار نییە. لە زمنی پێشەنگاکەیە بێجگە لە وتارەکان ئێمە پانێڵێکی تایبەتمانە بێت لەسەر ئەو دەرفەت و ئاڵنگاریانەی کە سەبارەت بە ئەکادیمیا و بازاڕی کارەیە، دەرچووەکانی زانکۆمان. دەبێت لەو پێشانگایەدا؟ بڵێ. چەند پانێڵتان دەبێت لە پێشانگا؟ یەک پانێڵێکمانە بێت کە کۆمەڵێک کەسی تایبەتمەند قسە لەسەر ئەو بۆشایی و ئەو دەرفەتانەکەن، ئەو ئاڵنگاریانەی کە لە نێوان بازاڕی کار و زانکۆکانە هەیە. زۆر باش کاک ئەیوب، لە زۆربەی زانکۆکانی هەرێمی کوردستان چ حکومیەکان بێ یاخود ناحکومیەکان بێت ساڵانە ئەم پێشانگایانە ئەکرێتەوە. تا چەند خوێندکار ئەتوانێت سوود لەم پێشانگایانە وەربگرێ بۆ ئەوەی بتوانێت هەلی کار بەدەست بهێنێت؟ یعنی و من ئاگادارم کە لە ناو پێشانگاکەی ئێوە دوو کەسی سەرکەوتوو کە خوێندکاری خۆتاننی پۆلەتەکنیکن، زانکۆی پۆلەتەکنیک، ئەوانیش بەشدارن. یعنی ئەمە تا چەند ئەتوانێت کارئاسانی بۆ خوێندکارەکان بکات ئەم پێشانگایانە بە گشتی نەگەر ئەمەی ئێوە؟ بە دڵنیاییەوە دەرفەتێکی زۆر گرنگە بۆ هەر گەنجێک، بۆ هەر کارخوازێک، بۆ هەر دەرچوویەکی زانکۆ، بۆ ئەوەی کە بتوانێت تواناکانی خۆی پیشانی کۆمپانیاکان بدە بەپێی ئەو تایبەتمەندی و پسپۆڕێک کە خۆی هەیەی و بەپێی ئەو لێهاتوویانی کە هەیەی. چونکە بەڕاستی ئێمە وەکو سنتەری پەرەپێدانی کاریش لە ناو زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی تەنها کارمان وەکو زانکۆ تەنها کارمانەوە نییە پرۆگرامەکانی خوێندن بە خوێندکارەکان بڵێنەوە، بەڵکو کارمان لەسەرەوەیە کە چۆن خوێندکارەکان ئامادەکەین بۆ بازاڕی کار، چونکە لە ئێستاە کێبڕکێ لە بازاڕی کارە کێبڕکێیەکی بەهێزە و ئەم کێبڕکێ پێویستی بەوەیە کە لێهاتوویی زیاتر فێربین و تواناکانی خۆمان بەهێزکەین بۆ ئەوەی کە بتوانین لەناو ئەو کێبڕکێی کە لەناو بازاڕی کارەیە ئێمە چۆن بتوانین براوە بین. لەم حاڵەتە پێویستمان بە بەهێزکردنی توانەکانی خۆمانە، نەک تەنها لەگەڵ ئەنجامدانی ئەم event انە یاخود پێشنگای هەلیکارە، بەڵکو بە درێژایی کاتەکانی ترمان ئێمە پێویستمان بۆیە گەشە بە توانەکانی خۆمان بدەین، چونکە تاوەکو خوێندکار، دەرچوویەکی زانکۆ، گەنجێک skill ی زیاتری هەبێت، لێهاتوویی زیاتری هەبێت، چانسی وەرگرتنی کاری زیاتر ئەبێت و چانسی ئەوەی بێت کارێکیشی دەستکەوێت کە نزیک بێت لە پسپۆڕەکەی خۆی. ئاماژەت بەوە کە ئەو شوێنە سنووردارە، خۆتان خوێندکارانتان بانگهێشت کردووە کە بەشداری بکەن یاخود توانیوتانە لەم پێشانگایە نموونی ئەو خوێندکارانە بێنن کە خاوەنی بزنزی خۆیان یاخود کاری خۆیانیانەیە؟ ئێمە طبعا ئەو نمونەی دوو خوێندکارێک کە وەکو نموزەجێک پیشانی ئەدەین وەکو چیرۆکی سەرکەوتن. ئەوەی کە گەنجەکانی ئێمەش توانایان هەیە لێهاتوویان هەیە دەرچووەکانی زانکۆمان ئەتوانن ببنە خاوەن بزنسی خۆیان. جا بزنسەکە ئەگەر بچووک بێت مامناوەند بێت یاخود گەورە بێت. ئەمانەوێ پەیامێک بدەین بە گەنجەکان کە ئەوانیش ئەتوانن هاوشێوەی هاوڕێکانیان هاوشێوەی هاوپۆلەکانیان ئەتوانن ئەم کارە ئەنجام بدەن. سەبارەت بە تۆمارکردنی خوێندکارەکان تەبعەن ئێمە لە ڕێگەی گوگل فۆرمێکەوە من ئەم بەیانە چێکم کردوێتەوە نزیک بە 600 خوێندکار و دەرچووی زانکۆ خۆیان تۆمار کردووە لە ئەو گوگل فۆرمەیە کە ئێمە بڵاومان کردوێتەوە بەشدار بن بەڵێ بەڵێ بۆ بەشداریکردن بەڵام حتمما دەرگاکە کراوەیە گەنجانێکی زیاتریش بە دڵنیاییەوە زۆر زیاتر ئەبێت. زۆر مەرجێکی واماندا نەناوە بۆ ئەوەی کە بەشداری بکەن تەنها ئەوەی کە سیڤیەکانیان لەگەڵ خۆیان نابێنن بۆ ئەوەی کە ئێمە بتوانین هاوکاریان بین ڕاستەوخۆ بەپێی ئەو پسپۆڕیانی کە هەیانە بیانێنینن لای کۆمپانیاکان. باش. ئەو سیڤیانە کە ئەیهێنن بۆ ئەوەیە کە بچنە لای کۆمپانیاکان ئەگەر لە ڕێگەی ئەم پێشانگایەوە خوێندکارێک بیەوێت سیڤی خۆی تەقدیم بە کۆمپانیاکەی بەڕێزتان بکات بە نمونە بیەوێت ئیش بکە ئەم ڕێگەیان پێدرێ بە خوێندکاران کە ئەمە بکەن یاخود لەگەڵ کۆمپانیاکانە قسەتان کردووە ئەوانەی کە بەشدارە بن کە بتوانن سوود لەم گەنجانە وەربگرن و سیڤیان وەربگیرێ؟ بە دڵنیاییەوە هەر خۆی پێشەنگاکە ئامانجە گرنگەکەی ئەوەیە کە کارخواز بتوانێت ڕاستەوخۆ لەگەڵ کۆمپانیاکانە گفتوگۆ بکات و سیڤیەکەی خۆی تەقدیم بکات. لەگەڵ کۆمپانیاکانە ئێمە گفتوگۆمان کردووە ئەو دەرفەتی کارانەی کە هەیە بەپێی ئەو داتایانەی کە لە کۆمپانیاکانەوە بە ئێمە گەیشتووە زیاتر لە 600 هەلی کارەکە لە ناو ئیڤێنتەکە ڕائەگەیەنرێت و لە بوارە جیاوازەکان لە مەجالی ئەندازیاری تەندروستی خۆتان وەکو سنتەری پەرەپێدانی کار. ئەم هەنگاوەتان هەڵهێناوە یاخود کۆمپانیاکان خۆیان ئەم ئامادەییان دەربڕیوە؟ ئەمە یەکێکە لە چالاکیە سەرەکیەکانی سەنتەری پەرەپێدانی کار لە زانکۆی پۆلۆتەکنیکی سلێمانی و ئەبێت بە ئیڤێنتێکی ساڵانە بۆ ئەوەی کە ساڵانە ئێمە دەرفەت بڕەخسێنین بۆ گەنجەکانمان بۆ دەرچووەکانمان بۆ خوێندکارانی زانکۆش بۆ ئەوەی کە دەرفەتی کاریان هەبێت و بتوانن پشت بە خۆیان ببەستن. باشە. کاک ئیوب ئەم ئیڤێنتە بە سپۆنسەری دەزگای میدیایی کوردسات و هەروەها یەکێتی ئەوروپا کردوتانە چۆن توانیوتانە یەکێتی ئەوروپا هەماهەنگی بکەن لەگەڵیانا بتوانن سپۆنسەرتان بکەن؟ تەبعەن ئیڤێنتەکە بە هاوبەشیە لەگەڵ ڕێکخراوی نێودەوڵەتی کار و وەزارەتی کاروباری کۆمەڵاتی تەبعەن هەر یەکێک لەم دوو جهتەش بۆ خۆیان لەم مەجالانەیە کار ئەکەن و ئێمە گفتوگۆمان لەگەڵا کردوون دواتر گەیشتینە ڕێکەوتن تەبعەن سپۆنسەری بڵێن داراییەکەی لە ڕێگەی یەکێتی ئەوروپاوەیە کە ڕاستەوخۆ لەگەڵ ڕێکخراوی نێودەوڵەتی کاردا ئەوان تەنسیقیان هەیە توانراوە ئەو fund ە بەدەست بهێنرێت و هەماهەنگیتان هەیە لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتیەکانی بەڵێ بە دڵنیاییەوە نەک تەنها بۆ ئەم ئیڤێنتە ئێمە بۆ چالاکیەکانی تریشمان تەنسیقمان هەیە لەگەڵ بەشێک لە ڕێکخراوە ناوخۆیی و نێودەوڵەتیەکانیش. باشە کاک ئەیوب ئەم ڕێکخراوانە توانیانە لە ڕێی مادیەوە هاوکاریتان پێشکەش بکەن هەروەها زانکۆی پۆلەتەکنیک توانێتی وای بکات کە خوێندکارەکانی بەشداری بکەن لەم پێشەنگایەدا و هەلیکاریان بۆ بڕەخسێن سەبارەت بە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی با بڵین پشکیان چی بوو لەو ئێڤێنتەیە ئەنی گەر بتوانانی ئەومان بۆ ڕوونکەیتەوە. بڵێ وەزارەتی کاروباری کۆمەڵایەتی هەماهەنگیان هەیە لەگەڵ ڕێکخراوی نێودەوڵەتی کار ILO ئێستا لە ئێستاە پۆرتاڵی کار ڕاگەندراوە لە وەزارتی کاروباری کۆمەڵاتی کە بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوی نێودەوڵەتی کار ILO ئەنجامەدرێت پۆرتاڵەکە ئامادەیە کۆمپانیەکان ئەتوانن خۆیان register کەن خۆیان تۆمار بکەن و کارخوازانیش ئەتوانن خۆیان تۆمار بکەن و بە دوای کارا بگەڕن لە ناو پۆرتاڵەکەیە پۆرتاڵەکە بیدایەتێتی بە تایبەتی لە پارێزگای سلێمانە سبینێ لە ئیڤێنتەکە یەکێکی تر لە کارەکانمان ڕاگەیاندنی پۆرتاڵەکەیە بۆ ئەوەی کە گەنجەکانمان دەرچووەکانی زانکۆمان خوێندکارانمان بتوانن خۆیان تۆمار بکەن و و دەستی بتوان دەرفەتی کارەکان ببینن و دەرفەتی کاریان دەستکەوێت. زۆر باش. باسی یەکێتی ئەوروپاتان کرد و باسی ڕێکخراوی IOM ت کرد کە ILO. ئەی IOM شتان لەگەڵا نییە؟ IOM نە نەخێر. باش. قەیناکە پرسیارەکە هەر بۆ ئەوانیش ئەبێ. هیچ کۆمپانیایەکی بیانی بەشدارە لەگەڵتانە لە پێشانگاکەیە بە تەنها کۆمپانیای ناوخۆیین؟ کۆمپانیەکان ناوخۆیین، بەڵام هەندێک ڕێکخراومان هەیە کە ڕێکخراوی ناوخۆییمان هەیە و ڕێکخراوی international یشمان هەیە کە international ەکان ئیشەکەیان چیە؟ یانی ئەگەر گەنجێک خوێندکارێک پڕۆژەیەکی هەبێ ئەم ڕێکخراوە international انە ئەتوانن دەعمیان بکەن support یان بکەن؟ وەکو support کردنە وەکو دەرفەتی کار کە لەوێ ئەتوانێت لە ناو ڕێکخراوەکە لە بەروی پرۆژەی جیاوازیان هەیە لە مەجای education ە لە مەجای پەروەردەیە و لە مەجای هاوکاریکردنی ئاوارەکانە پرۆژەیان هەیە ڕەنگە بتوانن لە ناو ئەو دەرفەتی کارانەی کە لە ناو ڕێکخراوەکە ڕائەگەیەنرێت سوودمەند بن و بەدەر لەوە کە ئێمە ئەڵێن کۆڕبەندیەک دروست دەکات تۆڕبەندیەک دروست دەکات واتە networking ێک دروست دەکات لە نێوانیانە مەرج نییە لەم لەحزەیە کە گەنجەکە دێتە ئەوێ ڕاستەوخۆ کارەکەشی دەست بکەوێت طبعا ئەم CV یانە خۆشتریشە بە دڵنیاییەوە CV یەکان کۆکرێتەوە چونکە مەرحەلەی تر هەیە بۆ چاوپێکەوتن. تۆزە ئێمە لە CV یە ترسین بەڕاستی کە ئەچین CV بۆ شوێنێکە بین تۆزە جوابەکەی زەحمەت دێتەوە ها بەڵام ئەگەر لەو کاتە ئەم پرۆژانە کە لەوێ ئەم کۆمپانیانە کە لەوێ هەن یەکسەر بتوانن هەلی کارەکە بڕەخسێنن بۆ گەنجەکە ڕەنگە بۆ گەنجەکە دڵخۆشتر بێت. دەرفەتی کار هەیە، دەرفەتی کارەکان هەن، بەڵام ئەوە سێتە سەرەوەی تا چەند ئەو ئەو کارخوازانەی کە ئەچن لەگەڵ ئەو دەرفەتی کارانەیە ئەگونجێن ئەمە زۆر زۆر گرنگە بۆیە ئەبێت کارخوازەکان CV یەکانیان بە وردی و بە ڕێک و پێکی بنووسن چونکە تەنها قۆناغی CV یەکە نیە بەڵکو قۆناغی داهاتووترمانە کە چاوپێکەوتنی کارە. کاتمان نەماوە بەیانی من لەوێ گەر CV یەکەم تەقدیمی کۆمپانیایە بکەم ئێوە بەدواداچوون ئەکەن بۆ کۆمپانیا کە بزانن جوابی منە یاتۆ یا جوابم نایەتۆ یا ئیترەوە پەیوەندی بە ئێوە نامێنێ وەکو بە دڵنیاییەوە ئێمە تا چوار مانگمان داناوە کە متابعەی کۆمپانیاکان ئەکەین بۆی کە بزانین چەند CV یان تەقدیم کراوە و لە CV bank ی خۆیانە هەڵیەگرن بۆ ئەوەی کە لە ئەگەر لە ئێستاشا نەبێت لە داهاتووە دەرفەتی کار بۆ گەنجەکان دەست خۆش بێت کاک ئەیوب کەریم سەرپەرشتیاری event ی پێشانگای هەلی کار کە سبەینێ لە شاری سلێمانی بەڕێوەئەچێت بە سپۆنسەری میدیایی دەزگای میدیایی کوردسات و یەکێتی ئەوروپا و زانکۆی پۆڵەتەکنیکی سلێمانی. دەستەکانت خۆش بێت کە ئەمڕۆ لەگەڵمان. زۆر سوپاس. سوپاس بۆ ئێوەش. بەڵێ خۆشەویستان لەگەڵ هاوکارم سانا و هاوکارانمان لە کۆنتڕۆڵ تەواوی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن. دەستپێکی هەفتەیەکی خۆش و پڕ لە وزە و ئەنێرژی و تاقە بن تاکو شەممەی داهاتوو. ڕۆژ ئارام بن.